سەبارەت بە ڕەوشی کەشوهای شاری سلێمانی و هەرێمی کوردستان ئێمە لە چەند ڕۆژ ڕابردووە ئاماژەماندا بوو بە کاریگەری نزیک بوونەوەی شەپۆلێکی بارانبارین بۆ ناوچەکانی هەرێمی کوردستان و سلێمانی و دەوروبەری. خۆشبەختانە لە دوو ڕۆژی ڕابردووە کاریگەری ئەو شەپۆلە بۆ هۆی دابارینی بارانبارین بە بری جیاواز لە ناوچە جیاجیەکانی سلێمانی و هەرێمی کوردستان و هەورە بروسکە و چەخماقەی لەگەڵدا بوو لە ناوچە شاخاوەکان تەرزە و بەفریش داباریەوە بەهۆی پلەکانی گەرما دابەزیوە و شەپۆلەکە زۆر چالاکە کە ماوەی بینینی کەم کردوتەوە بۆ کەمتر لە کیلۆمەترێک لە هەندێک شوێنە بەهۆی بوونی تەمومش لە ناو شەپۆلەکەدا. تا ئەم کاتە لەگەڵ بەڕێستانە قساکەم ڕێژەی بارانبارین لە شاری سلێمانی 79 میلیمتر بارانباریەوە کە ساڵپار 35 میلیمتر بوو بەرزترین ڕێژە لە کەپکان باریوە 139 میلیمتر لە ڕانیە بارانباریوە لە ناوچەی گەرمیان لە پشدەر و لە ناوچەی گەرمیان برێکی باش باران داباریوە و لە دەربەندیخان بە هەمان شێوە برێکی باش باران داباریەوە کە دڵخۆشکەرێ بۆ سەرچاوەکانی ئاو کشتتوکاڵ و ئاودێری. لە هەمان کاتە ئەگەری ئەوەیە ئەم شەپۆلە لە سبەی نیە پاش نیوەڕۆ بەدواوە کاریگەری نەمێنێ و دوورکێتەوە لە ناوچەکانمان.